ژمارە 73 بریتییە لە كثرة النساء وقلة الرجال، کەمبوونەوەی پیاو و زۆربوونی ژن. ژن زۆرە بێ، پیاو کەمە بێتەوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە فەرموودەیەکا فەرمێ إن من أشراط الساعة أن يقل الرجال ويكثر النساء. یەکێ لە نیشانەکانی قیامەت بریتییە لەوەی ژن زۆرە بێ، پیاو کەمە بێتەوە. ئەمە داتا عالەمیەکان خۆیان ئەمەیان سەلمانوەتەوە. وابزانم یەک جێگا هەیە پیاو زۆرترە لە ژن لە هەموو عالەمە، ئیتر لە هەموو جێگاکانی ترا ژن زۆرترە لە پیاو. لە یەک جێگایە نسبەتەکە عەکسە، پیاو زۆرترە لە ژن، بەڵام لە هەموو شوێنەکانی تری عالەما ژن زۆرترە لە پیاو. جا ژن و ژنخوازی لەو جێگایەش زۆر سەختە، جوان بیرم نەماوە کێ. لە لەفزێکی ترا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ لا تقوم الساعة حتى يذهب الرجال ويبقى النساء. قیامەت بەرپا نابێ هەتا وەکو ژنەکان پیاوەکان تیا نەچن نەڕۆن. ئەو هەمووی کێ جوندیە کوژدێ؟ هەمووی پیاوە. ئێستا هەندێ کەس هێزی ژنانی دروست کردووە مانە، بەڵام نایبینی بیان هێنێتە پێشەوەی شەڕەمی لە دواوە داناوە. تومەزەر بۆ ڕەفاهیەتی پیاوەکانی دروست کردووە لەگەڵیان بڕۆن، نەخۆ شەڕیان پێ ناکەن، هەر بۆ دایان پیسی دایان ناون. بۆیە فەرمێ ويبقى النساء، ئافرەتیش زۆرە بێ، حتى يكون ل50 امرأة القيم الواحد، حتى وای لێ بە 50 ژن یەک پیاو سەرپەرشتیانەکە. بەڵێ هێزێکی ژنانی دروست کردووە پیاوە سەرپەرشتیەکە، جاری وایە 500 کەسیشە نەک 50 کەس، لە کەتیبە و فەسیل و ئەوانە تێپەڕی کردووە. بەڵێ گۆرانی بێژێکە بینی 50 ژن ڕەقسی بۆکە. ئێوانیە مدیری دایرەیە بینی 50 ژن کارمەندێتی، وانە سەرۆکی کۆمپانیا بینی 50 ژن کارمەندێتی، وانە معەمەر قەزافی 50 ژن حیمایە بوو. حەدیثەکە وا فەرمی 50 ژن یەک پیاو سەرپەرشتیانەکە. عائلەش هەیە پیاوەکانیان گیراون، ئەمی کوژراوە، تاغوتەکان سەریان بڕین و گیراون و سجن کراون و بەو شێوە سێرەکە یەک پیاو ماوەتەوە لە هەمویانە گەڕێ و یارمەتیانە و هاوکاری هەمویانەکە، هەمووی ژن و مناڵاوی تر. بە هەموو شێوەیە ئەم فەرموودەی ڕوویاوە دابەزیوەتە سەر خەڵکی. هەندێکی تر لە زانایانە فەرموون مەعنایەوە نییە پیاو کەمە بێتەوە، ئەڵێن پیاو بە تەبیعەت کەمە بێتەوە، یعنی تەبیعەتی پیاوی نامێنێ، وەکو ژنی لێ هەر نێری نابێ و هیچی تر پیاو نابێ. ئەخر نێرینەی و پیاوەتی جیاوازن لێ، مەرج نییە هەر کەس نێرینە بوو پیاو بێ. ئەوە بابیزان صدام ئەڵێ ليس كل رجل تدعى رجلا. ئەو تاغوتە پارپوتە ئەو قسەی هەیە بەو شێوە قسەیەکی تەواوە. خۆی پەروەردگاریش کاتێک کە باسی پیاوەکە لە قورئانە عادەتەن وابەستەیە کاتەوە بە مزگەوتەوە. رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله، پیاوانێکن تیجارەت و کاسپیکردن لایان نایە لە ڕێی مزگەوتەکان تیایا مێنەوە. جا بۆیە زانایانە فەرموون مەبەستی چییە؟ مەبەستی ئەوەیە تەبیعەتی پیاوانە نامێنێ، وای لێیە بە 50 ناپیاو یەک پیاوە توانێت لێیان خوڕێ هەموویان، کە ئەم 50 ناپیاوە هەموویان تەبیعەتی ژنیان پیا کردووە. ئیتر وایە، زۆر جار وایە کابرا کە ژنەکەی ئیش بکاوم لە ماڵەوە بێ معاش وەرگرێ ئەم مەسرەفی ئەو بکا. خۆی پەروەردگار لە قورئانە فەرمی الرجال قوامون علی النساء، پیاوەکان ئەبێ کاروباری ژنەکان بەرن بەڕێوە، نەفەقەیان بکێشن و پارەیان بەنێو جلیان بۆ بکەن و ئاگاداریان بن. بەڵام ئێمە عەکس بوویەوە کە ژنەکە ئەمانەی هەمووی کرد النساء قوامون علی الرجال. ئەو قەوامیەت ێژە وەختە سیفەتی پیاوە بێ بدرێ بە پیاو، دەی مادام ژنەکە قەوامە هەرەو پیاوی مێردەکەیە. شتێک خۆشتان بۆ بگێڕمەوە لە ماوەیەکی هاتبوو بۆلام، وتی وەڵا کێشەیەکی تەلاقمێ. وتم بەڵێ ئەمر کە. وتی وەڵای من ژنێکم هەیە زۆر ناچاری کردووم، لەفزی تەلاق بە دەمما هاتووە. وتم بۆ ناچاری کردی چی کرد؟ کورە وتی لێیە بە دوو سەعادەی کردمە ژوورەوە، بە دوو ڕۆژ نەیهێشت بێمەوە ماڵەوە، ئەیو ناچاری کردم لەفزی تەلاق بە دەمما بێ. ئەیو کە لەفزەکەش بە دەمما هاو کەسوکاری خوا خوای بوو بردیانەوە ئێستا نامەنەوە. والله وام زانی شێتە بەخوا. کە سەیرم کرد سویچی پێیە و سیارەی لە دەرەوە ڕاگرت، وتم خۆ تەواوە، خۆ ئیجازە بە شێت نایەن. بەخوا وام زانی شێتە کە مەسەلەکەی گێڕایەوە. براگیان پیاو وای لێ بێ. پێوتم بڕۆ بۆ مافی ژنان شکات کە گاڵتەی پێمە هاو. وتم بڕۆ بۆ مافی ژنان شکات کە، بڵێ کاکە وەڵای من پیاوێکم هەیە لە ماڵەوە ئاوای لێ کردم. اینجا وتم با بەو تۆی تەلاق تۆ بۆ تەلاق نایی. ئەوی من لە مەحکەمە بانگیان کردوومە یانێ جیامان کەنەوە لێی منیش نامەوێت تەڵاقی بم. قوڕی دنیام بەسە. ینی زۆر زۆر خەجاڵەتیە ئاخر ئەمە گوناح نییە پێی بڵێ پیاو وەڵا برا ئەو ژنەکەی پیاوە ئەبێت چەنەهای وا هەبێ لەبەر دەمی ژنەکەی نەوێرێ کۆمەڵە شتەیە بیکە کۆمەڵە شتی حەساس یعنی پیاو هەبووە حەزی کردووە ڕیش بهێڵێتەوە بە ژنەکەی وتووە ڕیش هێڵمەوە و لەسەر سوننەتی پێغەمبەر صلی الله علیه و سلم پێی وتووە بەخوا ڕیش بێنیتەوە نایەڵم بێ بەلاوە. ئێمە لە بنچینەوە داماوە پیاوەتی نەماوە. یعنی جل جل باوەڕکەن نییە من خۆم بە چای خۆمم بینی لە بازار بووم کتێب مەکڕی ئەو کتێبەکان خانەکان ئێوە زان زۆربیان لەناو بازاری کۆنەکەیان پیاوەکە قەمسەڵەیەکی هەڵگرت وتی ئەم قەمسەڵەیە زۆر جوانە ژنەکەی وتی وەڵاهی نایکڕیەوە ناشرینە تێ کامە بکەم دوارە با بچینە دوکانەکانی ئەو دیو بابە تۆ خۆ جل بۆ خۆتە کڕی یعنی معقولە کەژنەویدی نایکڕی داماوە یەکسەر وتی ڕاستەکەی قەینا احترامی ژنەکەت بگڕی قەیچێکا با قەمسەڵەیەک بێ تۆش حەزی لێ بێ خۆشم حەزم لێ بێ بەڵام بۆ من حەزم لۆ نییە نایکڕی ئای لەوە جا باوەڕ ناکەم پیاوە داماوەکە بڵێ حەزم لەو ماکسیە نییە و حەزم لەو پانتۆڵە نییە نابێ بیکڕێت ناوێرێ وا بڵێ. جا بۆیە ئەم حەدیسە فەرمێ پیاو کەمە بێتەوە مەبەست ئەوەیە زۆرێک لە زانایانە فەرموون غیرەت و تەبیعەتی پیاوەتی کەمە بێتەوە ئیگنا پیاوە مێنێ بە شکڵ و شێوە هەیکەل و دیکۆر و ئەنجا فەرمێ ژن زۆرە بێ. هەندێکیش ئەڵێن نەخێر ئێستا ئەوە هاتووەتە دی بەو شێوە پیاوێک سەرپەرشتی کۆمەڵێ ژنی زۆرەکە لە بوارێک لە بوارەکانە.